راپۆرتێکمان ئامادە کردووە لە لیژنەی دارایی کە کۆبوونەوەی کیشمان بۆ کردووە بۆ راپۆرتەکە گفتوگۆی لەسەر کراوە و تەنها دەستکاریکردنی هەندێ مادە و بڕگەی ماوە کە کاری لەسەر بکرێ بۆ ئەوەی کە زیاتر دەوڵەمەند بکرێ و دواتر ئەم راپۆرتە ئامادە ئەکەین و پێشکەشی سەرۆکایەتی پەرلەمانی دەکەین. راپۆرتەکە لە چەند بەشێکی جیا پێک هاتووە، تێدا باسی گرفتەکانمان کردووە، هەروەها باسی داتا داراییەکانی خانەنشینانمان کردووە کە خانەنشینان ژمارەیان چەندە، هەروەها ئەو نەختێنەی کە بۆ پارەی مانگێکی خانەنشینان پێویستە چەندە لە هەموو پارێزگاکان. جگە لەوەش باسی ئەومان کردووە کە چی بکرێت بۆ ئەوەی چارەسەری ئەو کێشانە بکرێت. دیسان ئەو چارەسەری کێشەکانیش بۆ دوو بەش جیابووەتەوە، بەشێکیان ئەو چارەسەرانەی کە هەنووکەین کاتین دەتوانرێت بۆ ماوەیەکی کاتی چارەسەر بکرێت، وەکو ئەوەی کە زیاتر خانەنشینان موچەکانیان بهێنرێتە پێشەوە لە لیستی دابەشکردنی موچە بۆ ئەوەی نەکەونە ئەو دۆخەوە. یەکێکی دیکەش ئەوەیە کە دابەش بکرێت بەسەر ڕۆژەکان زیاتر لە یەک ڕۆژەوە بۆ سێ ڕۆژ، هەرچەندە ئێستاش وەزارەتی دارایی و حکوومەتی هەرێمی کوردستان میکانیزمێکی هاوشێوەی گرتووە.